هاوڕێیان ئەو گۆرانی و ئاوەسا بە تایبەتی داواکاری کاکە بارە ڕەشە چای ماچەکەم و بە تایبەتی پێشەشە بە کاکە حەما زراری خۆشەویست کاکە سەیدی شێخ حەریبی خۆشەویست کاکە شێخ دانوی خۆشەویست و لەگەڵ کاکە ڕەعەت چەمچەماڵی کاکە عەبوو چەمچەماڵی کاکە سدرەش هەناری کاکە حەما ڕۆژبەیانی کاکە حەمەی ئەڵماس کاکە حەمە ڕۆژبەیانی دووبارە کاکە ساڵحی دڵشاد قەساب کاکە حوسێنی خۆشەویست حوسێن ئاغا کاکە میران خۆشناوی خۆشەویست و لەگەڵ کۆپارچی وەرەقەکەی تر کاکە شێخ دانوی خۆشەویست کاکە حەمەی شێخ ئیبراهیم لە کۆڵان ڕاگە قایم بۆ دەڵێ مەکسە ئیبراهیم باقول و لەگەڵ کاکە ئەحمەد خۆشناوی خۆشەویست کاکە جەبار گۆران کاکە سۆران یاخی خۆشەویست بەسراتی من چۆن بوو یەکەم جار ژنم هێنا یەک دنێک کێشەم نەبوو ئەیدوێن و مەنگ لە خەستانە کوڕاکەم لە دایک بوو کردم بەهات واوەر خۆشی خۆشی کوڕم بوو ئەی بڕواکەن تا هەفتەیە بەم جۆرە ژیانم خۆش بوو ئیتر لە دووەم هەفتە من ژیانم لێ تەڵ بوو شەوان لەبەر شیرە شر ئیسراحەتە منەما بوو هەرچی یەکەم پەیا دەکرێت هەرچی من لە گیرفانە بوو هەر هەمووی مەیا بەشر هەمووی مەیا بەشر هێشتا قەرزیشم لا بوو نازانم ئەم سەگ بابا مناڵ بوو یا مانگا بوو بڕوا و قەناعەتا بێ ڕۆژێ شیرم لەبیر چوو کردی بەهات واوەر خۆمی ئایە بەرقت و ئەگەر چۆنێ بوو گەورم کرد لە 15 دەرچوو کاتێ بوو بە 7 ساڵ یەکەم سەرسەری دەرچوو تا شەڕواڵ لە پێیا کڵاشی لەسەر پیا بوو داوای سیارەیە کرد لێم کەوتە بڕوبیان و فەری بوو بۆ سیارەم پێیە فرۆشتم خان و ڕۆژێ وتمەتی و دابنی شەڕ و بەڕۆ ڕۆژێ پێم داتی و دابنی شەڕ و بەڕۆ داوای سیارە بکەی لا چەوتەکەم بە شات و ئەی کەچی مۆڕەی لێ کردم وا دیارە زۆر دووڕە بوو بڕوا و قەناعەتان دێ لە ترساوتم عەفوو پێشکەشە بە بارۆ ڕەش داواکاریەوە بوو بارۆ ڕەشم خۆشەوێ کوڕی تاریخی مێژوو مۆرە لار کەسێکە لەجێ خۆیان وشکە بوو ئەی لەو ڕۆژە کە خۆش بوو کاکە بارۆ ئازاد بوو پێشەوەی کە بگیرێ زەعیف و ڕەشتاڵە بوو ئەی حەدمە سجنەکەی پێکە و ئاوا قەڵا و جوان بوو ئەی بەخوا بەسراتی تۆش هەر وەک جینی بەرزان بوو منیش جانە زەعیف بووم بەش و باڵم ئاوا بوو ئەی کە گیرم لە تەسفیرات واردنەکەی بەلاش بوو لەگەڵنی وەڕۆ ئەهات خۆش ئەهات وتیان فەرموو ئەی لەو پڕ کاتێکم زانی جسمم ئاوا قەڵەوە بوو بۆ حەمەد زراری کوڕی تاریخی مێژوو ئەوە بۆ شێخدانۆیە ئەوە بۆ شێخدانۆیە یەک گوڵ لەی بەرکەوتە بوو باش بوو خوا ڕەحمی کرد باش بوو ڕەحمی کرد بەرقەم سەڵاکەی کەوتە بوو شێفی شەکەکەی تەقان حەمەی شێخی برایم بوو بۆ ئەحمەد خۆشناوان کوڕی تاریخی مێژوو بۆ جەبار گۆرانە ئەوە 104 پەیا بوو بۆ سەوران یاخیان دووبارە دەڵێم ئەفوو بۆ سەیدی شێخ حەبیب کوڕی تاریخی مێژوو
فرقي تاريخي مأجوان أو بندش بتابتي داو كان كاكا باران خوشويز بو بارا رش